شعرنامە پڕۆگرامێکی ئەدەبییە. ڕۆحمان ئاوێتەی ئاواز و گۆرانی شعرەکانی پەشێوەکەین. تا من مابم لە مناڵیت وەڕس نابم. لەو شیعرانەیا لە شیعری نیشتمانپەروەریا بەڕاستی سەنگەر بووە، باروت بووە، چەک بووە، قەڵا بووە بۆ میللەتەکەی. لە شیعرنامەوە گوزەر دەکەین بە نێو لاپەڕەکانی شیعر و ئەدەبیاتی کوردیدا. هەڵاڵە بووکی بەهار، چاو گەشی دەشت و کۆسار. نە تۆ خوشکەی نە من کاکم، خۆشەویستی دەروون پاکم. لە شیعرنامەدا وشەکان ئەکەین بە نۆتە و شیعرەکان ئەکەین بە چەپکێک ئاواز و گۆرانی و پێشکەش بە ئێوەیەکەین. لە ڕوخساری من مەڕوانە، خۆر لە چاوما قەت هەڵنایە. شیعرنامە بەم زووانە.